خۆشویستان لەم تەوەرەدا دەپرسین دوومەڵ خۆی چییە؟ هۆکارەکانی دروستبوونی چین؟ هەروەها گواستنەوەی چۆنە لە کەسێکەوە بۆ کەسێکی تر لە بەشێکی جەستەوە بۆ بەشێکی تری جەستە؟ باوترین ئەو بەشانی جەستە کوێن کە دوومەڵی تێدا دروست دەبێت؟ هەروەها جۆرەکانی دوومەڵ خۆیان لە چیدا دەبینەوە؟ گفتوگۆیان بابەتە لەگەڵ دکتۆر عەقید عابد هەورامی پسپۆری نەشتەرگەری گشتی دەکەین کە ڕاستەوخۆ لە ستۆدیۆ لەگەڵمان ئامادەیە. دکتۆر سڵاوت لێبێ و بەخێرهاتی، سپاس بۆی لەگەڵمان بەشداری. سپاس بۆ ئێوە بۆ بەرنامەکە. سپاس بۆ تۆ. دکتۆر با یەکەم جار لەو پرسیارەوە دەست پێ بکەین، دوومەڵ خۆی چییە؟ لە ڕاستیە دوومەڵ یعنی کۆبوونەوەی کێم و جەراعات لە شوێنێکی جەستەیە کە ئەو شوێنە لەوانەیە خۆی هەبێت، بۆ نمونە لە بۆشایەکانی ناو لەش یان لە شوێنێکی سەتحی یانی ڕووکاری دەرەوەی لەش وەکو لەسەر پێست دروستە بێ خۆی بە دەوری خۆیان بەریەک دروست بکات. واتە دوومەڵ هەیە لەسەر پێست نەبێت لە بەشی ناوەوەی جەستە بێت؟ بەڵێ بەڵێ، واتە دروستبوونی یا کۆبوونەوەی کێم و جەراعەت یان لە دیوی ناوەوەی جەستە لە بۆشایەکان کە هەن وەکو ناوپۆشی سک، سنگ، تەنانەت مێشک یا هەر شوێنێکی بۆشایی یان لە ڕووکاری دەرەوەی جەستە کە خۆی بۆشایەکە بە دەوری خۆیان دروست دەکات و پێ ئەوترێ دومەڵ کە بە زۆری بەکتریاییە. زۆر باشە دکتۆر با ئێمە لەسەر دوومەڵی بەشی دەرەوەی جەستە قسە بکەین دواتر بەشی ناوەوەی جەستەش باس دەکەین. ئەم دوومەڵە هۆکاری دروستبوونی چییە؟ چۆن ئەم کێم و جەراعاتە لە شوێنێکدا کۆ دەبنەوە؟ لە ڕاستیا هۆکاری دروستبوونی دومەڵ بە گشتی توانی بڵێن میکرۆبە. میکرۆبیش ئەبێ بە چەند بەشێکەوە، بەکتریا، ڤایرۆس، کەڕوو، مشەخۆرەکان. لە ناویانە بەکتریا لە هەمووی باوترە کە بێتە هۆی دروستبوونی ئەم نەخۆشیە و سەرەتای دەستپێکردنیشی بە ئەتوانین بڵین جەستەی مرۆڤ کاتێک کە ئەو بەکتریا چێتە لەشی بەرامبەری کارلێکی دروستەکە بەهۆی بەرگری لەشیەوە سەرەتا دروستبوون وەکو هەوکردنێک وایە، توانین بڵێین سۆیەکە نەک هەوکردن، سۆیەکە کە التهابی پێوترێ کە لەوانەشە بەهۆی میکرۆبەکەوە نەبێ. بەرگری لەشمان لە سەرەتاوە وا دەست پێکات بەرامبەر ئەو میکرۆبە بە نیشانەکانی سۆیا ئەڕوات، واتە التهاب، دواتر ئەبێتە هەوکردن. یانی بینیومانە پێست یەکەم جار سوورە بێتەوە و لەوانەیە بئاوسێت، مەرج نییە بێ بە دومەڵ، لەوانەشە بێ بە دومەڵ. ئەمە لە مەراحلەکانی دروستبوونیە کە بوو بە دومەڵ، واتە کۆبوونەوەی کێم و جەراحەتەکە لە یەک شوێن ئەو دروستبوونی بەرگێک بە دەوریا و زۆر جار میکرۆبی زیندوو یان مردووی تیا کاتێک کە ئینێری بە نمونە ئەو دومەڵە کێم و جەراحەتە بۆ زەرع کە پێوترێ culture دەرکەوێ میکرۆبەکە بەکتریا بە دەرەجەکەم یان نا یا هەر ڤایرۆس یا هەر شتێکە لەوانە و مردوویان زینوتەیە. بۆیە مەرج نییە کە هەر میکرۆبێک چۆ لەشمان و بەرگری لەشمان بەرامبەری وەستایەوە یەکسەر بێ بە دومەڵ. زۆر جار لە مەرحەلەی سوایە کە ئەمە بریتین لە مەراحیلەکانی بەرگری لەشمان بەرامبەر ئەو بەکتریایە، ئەو شوێنە یەک پارچە سوورە بێتەوە، ئاوسێت، ئێشێت، ئازاریە بێت، گەرمە بێت، بەڵام مەرجیش نییە بێ بە دومەڵ. زۆر خەڵک وا ئەزانێت. زۆر گرنگە ئەوە جیا بکەینەوە کە سۆ لەگەڵ هەوکردنە دوو شتی جیان. یان چۆن بیڵێم، سۆ مستەڵح ئینگلیزیەکەی inflammation ی پێڵێن، هەوکردنی بێ میکرۆب. دواتر بە میکرۆبەکەوە پێوترێ infection. Inflammation، infection دوو شتی جیان. سۆ هەوکردن کە بوو بە infection واتە میکرۆب ئەبێ هەبێ و زۆر جاریش لەوانەیە نەبێتە دومەڵ. هەر لەو مەرحەلەی سوێیە کە هەیە با بەکتریاکەش هەبێ کە عیلاج وەرگرێ پێشەوەی بە بە دومەڵ چاکە بێتەوە. بەس کە بوو بە دومەڵ واتە کێم و جەراعەت کۆبووەتەوە، ئەمە شێوازێکی ترە چارەسەرەکەی. باشە دکتۆر ئەم میکرۆبە چۆن دەچێتە بۆ منە بڵێن ئێمە باسی ڕووی پێست دەکەین جارێ بۆ منە ئەشی لە ڕێگەی دەرزیەکەوە لە ڕێگەی شتێکی پیسەوە کە بەر جەستەمان کەوێ تووشی ئەم میکرۆبە بین یاخۆ چۆنە؟ دوو ڕێگایە، ڕێگای ڕاستەوخۆ، ڕێگەی ناڕاستەوخۆ. باشە چۆنە؟ ڕێگەی ڕاستەوخۆ کە باست کرد. پەنجەمان ئەبڕین بۆ نمونە یان هەر شتێکی ڕووکاری لەشمان میکرۆبەکە بە دەرەجە یەکەم بەکتریایە بە زۆری ئەچێتە بۆ نمونە ناو دەستی کەسێک ئەلێرە ئەم سەری پەنجەیە ئەگەری هەیە بێ بە سۆ و دواتر هەوکردن و دومەڵ لەوانەیە بڕوات ئەم پەلە هەمووی بگرێتەوە لە جێی خۆیان نەمێنێتەوە ئەم پەلە هەمووی بگرێتەوە هەمووی توشکات یا لێرە یا لێ لەوانەشە ڕێگاکە ناڕاستەوخۆ بێت چۆن لەڕێی خوێنەوە یان هەر شلێکی تری لەش بەنمونە یەکێک تووشی هەوکردنی ڕیخۆڵی کوێرە ئەبێت کاتێ ڕیخۆڵی کوێرەکە ئەتەقێتە ناوسک کەواتە بووە هۆی ئەوەی لە ڕێی هەڵمژینی ئەچێتەوە ناو لە خوێنەکان و ئەڕوات بۆ ناو بۆشای سک و لە شوێنێکا کۆبێتەوە ئەگەری هەبێ بە دووماڵ کەواتە دوو ڕێگەیە و دوو نمونەشمان هێنایەوە یا ڕاستەوخۆیە یا ناڕاستخۆ بە زۆری با بڵین ڕاستەوخۆیە زۆر کەسمان بینیەوە شتێکە چێ بەدەستە ئەگەر بێت و زۆر جار ئەو شتە پیس بێت ئەگەری هەبوو بۆ بەسۆ سوورە بێتەوە ئاوسێ ئەسەوکەوەی کە نیشانەکانی باسەکەین دواتر دواتر چارەسەری ناکا لە دوای چەند با بڵێن ئەڵوترێ لە دوای 72 سەعات و پێش 72 سەعات ئەبێتە ئەگەر هەیە بێتە دوو مانگ بۆی زۆر جار نەخۆشەکە پرسین ئەوە 72 سەعات کەمترە مەسەرن ئەو ئاوسای و شتەڕێ بەڵێ کەواتە هێشتا لە مەرحەلی سوایە inflammation لەوە چێت لە قۆناغەدا چارەسەرکردنی ئاسانترە؟ نەشتەری تێناکەوێت عەمەلیات. کە بۆ 72 لەوە چی زیاتر بەڵێ تێکەوێ. زۆر باشە با باس لە جۆرەکانی دوومەڵ بکەین بۆ منە کە دەردەکەوێت ئێمە بە ڕووکەش دەتوان ببینین بۆ منە قەبارەیان بۆ منە ڕەنگی دوومەڵەکە ئەمانە چۆنن؟ بە زۆری دوومەڵ کە دەرەکەوێت ئەمە ئەتوانین بڵێن نیشانەکانی و سکاڵاکانی چییە کە ئارازەکانە کە نەخۆشێ بێت ئەوانی کە لە سەحین دیو دەرەوە بینن ئەوانی ناوە نابینن زۆر جار نەخۆش هەیە ژانەسەری ئەبێت یاخود سکیەشێت لەرزوتایەکی زۆری هەیە. بەڵێ بەڵێ ئەچێ فەحسێک ئەکات بۆ نمونە دەرکەوێ دومەڵێک هەیە نابینرێن ئەوەی کە تۆ باسەکەی ئەی ئەوانە کامانن کە ئەبینرێن چۆنن با بڵێن وەکو نیشانەکانی لەسەر ڕووی پێست بۆ نمونە کە زۆرن لە هەر شوێنێکی جەستەیە ئەگەری هەیە ڕووبا یەکەم جار ئازارە ئینجا سووربوونەوە ئاوساوی گۆڕانی ڕەنگی ئەو پێستە لەگەڵ دەوروبەریە دواتریش وای لێ پەلەکە لە ئیش بکەوێت ئەمە پێوتر نیشانەکانی سۆیی کە دواتر لە مەرحەلەی هەوکردنی پێست و ژێر پێست کە پێوترە cellulitis و نوعێکی کەمانە erysipelas واتە ئەمانە سۆی پێستین کە ڕوئەدەن ئەگەری هەیە بەڵێ بەکتریا هۆکاری سەرەکیە ئە بەم شێوەیە دەرەکەون لەسەر ڕووی جەستە سووربوونەوەیە بە پلەی یەکەم دواتر هەڵاوسێت لەگەڵ دەوروبەری لە چاو دەوروبەریە لەوانەیە یعنی ئەو هەڵاوساوێک کە ڕوئەدا دایرمەدایر دیاری بکرێت لەوانەشە ئەوەنە بەربڵاو بێت دیاری نەتوانی بکەیت بەڵێ بزەبت بەقەدەر ئەوەنەیە قەبارەکەی ئەوەنە سانتیم. ئەگەر هەر بەردەوام بێت چارەسەر نەکرێ وای لێت ئائاوسێت کە ئاوسا لە ناویا کێ مجارعات کۆ بۆتەوە ئەگەری هەیە بتەقێ یان تۆ خۆی بتەقێ باڵە یان زۆر جار بە نەشتەرگەری بتەقێ ئەمە لەو مەراحلانەیە کە دروست بوو بەنمونە شتێک چوو بەدەستمانە ئەم پەلە التهابی کرد لە مەرحەلەی پێش دومەڵا کە cellulitis ی پێوترێواتە سۆیی هەو سۆ ئەمە نیشانەکان سووربوونەوە ئازار گەرم بوون هەڵاوسان مقارنە بە دەوروبەری و پەلەکەش ئیشی وەکو پەلە نۆرماڵەکە نابێت ئەگەر با بڵێن ئەمە ڕوویا بوو لە 72 ساعت کەمتر ئەتوانین بڵێن borderline ەکەی واتە بڕیاردانەکە لەسەری لە 72 کەمتر و زیاترەکەیە ئەتوانین چارەسەری بکەین بە دەرمان ئەگەر هاتوو 72 ساعت تۆ نەچوو بە دەمیەوە چارت نەکرد ئەگەری هەیە بێ بە دوومەڵ مەرجیش نییە لەوانەش خۆی چاک بێتەوە بێ چارەسەر ڕۆیە ئەم شتانە ببوورە کە بوو بە دوومەڵ ئەو کاتە ڕەنگەکەی زەردباوێکی سەوزباو ئەبینین وەکو کێمجارعاتەکە بەرەو سپی وەگەری هەیە بتەقێت و کێمجارعاتەکە ئەگەر ڕەنگەکەی مەیلە و ڕەش بوو من دوێنێ هەندێ وێنەم بینی کە ڕەنگەکەی ڕەش باو بەڵێ بەڵێ ئەمە یان ڕەشباو ئەبێت. یان زەردباو، سپیباو، سەوزباو بەرەو ڕەشباو. ئەوەی ڕەشباو ئەو دومەڵە لە ناوەوە کێ مجەڕعاتەکە زەخت دەکاتە سەر پێستەکەی دەوروبەری، ئەم زەختە زۆرە ئەکاتە سەری، ئەگەر توانی تەقی ئەمەیەتە دەرێ بێ ئەوەی ڕەشی کا، ئەگەر نەیتوانی ئەوا ئەبێتە هۆی لاڕەشەی پێستەکەی سەر خۆی، gangrene. ڕەش ئەبێت، خوێن ناڕوا بۆ پێستە زەختی ئەخاتە سەر. ئەوجا ئەشتەقێت و ڕەشیش ئەبێت. زۆر باشە دکتۆر باوترین بەشەکانی جەستە کە دوومەڵی تێدا دروست دەبێت ئەتوانی بڵێ کوێ تۆتت بە گشتی لە هەموو جەستە ئەگەری هەیە دروست بێ بەڵام باوترین شوێنەکان چۆن پێستە دەستە پێست لە بەشی دەرەوەم لە قاچ دەست توانین بڵێن لەو شوێنانی کە چەوری ڕژێنەکانی سەر ڕووی پێست خۆی ئارەقڕژێنەیە چەوری ڕژێنەیە لەسەر ڕووی پێست لەوانەی کە زۆرن ڕووبدات وەکو ئەبینین لە دەستە دیوی ناوەی دەستەکان کەمترە وەک لە پشتەوەی بە هەمان شێوە بۆ پەلەکانە گەر ئەمانە حساب بکەین و سنگ و سکیش بە هەمان شێوە ئەبینین خەڵکێک لە بنڕان و بنهەنگڵ و لامل و ئەمانە زیاترن وەک لە ئەمانە یاخود ڕان و لاق و پێ. بۆ؟ چونکە لەوێ چەوریە ڕژێنەکان با بڵێین ئەوانیش دوو جۆرن ئارەقە ڕژێنەکان چەورە ڕژێنەکان ئەوانیش بۆ نەڕژێنەکان و و تەواو چەوری ڕژێنەکان کە جیابنەوە ئەمانە زۆرتر تووشی دومەڵە بن بۆچی چونکە هەر خودی ئەو چەوری زۆر جار کۆ بێتەوە گەر دەرنەدرێ بۆ دیو دەرەوە و بەهۆی بەکتریاکەوە وتمان ئەگەری هەیە بێ بە دومەڵ ئەو چەند فاکتەرێکیش با بڵین ڕێخۆشکەرەکەن بۆوانی کە تووشی دومەڵە بن وەکو ئەوانی کە نەخۆشی شەکریان هەیە ئەمە یەکێکە لە هەرە نەخۆشە گرنگەکان کە هۆکار بۆ دروست بوون بە دومەڵ. نەخۆشی شێرپەنجەی هەیە و و چارەسەر وەرەگرێت وەکو کیمیاوی ئەمەش لە هەمان کاتە بۆچی چونکە بەرگری لەشی داوەزێت بە ئاسانی تووشی بێت و نەخۆشیە ڤایرۆسیەکان ئەیدز و ئەوانە و ڤایرۆسەکان و تەنانەت ئەمیباکان و کوتمان مشەخۆرەکان ئەگەری هەیە لە دیو ناوەمان بنە دومەڵ وەکو لەسەر جگەر یا هەر ئەندامێکی تر ئەبنە هۆی دروستبوونی دومەڵ. زۆر باشە گواستنەوەی لە کەسێکەوە بۆ کەسێکی تر لە بەشێکی جەستەوە بۆ بەشێکی جەستەی تر بۆ نمونە من جلی کەسێک لەبەر دەکەم کە دوومەڵ لە جەستەیدا هەیە ئەمە ئەگوازرێتەوە بۆ من ئەشێ بۆ منە کەسەکە لەسەر دەستی هاتبێ بگوازرێتەوە بۆ قاچیان بەشێکی تری جەستەی؟ بە زۆری لە دومەڵ وتمان لە ڕووکاری جەستەیا ڕوا دیوی دەرەوە وەک لە ناوە هەر زۆرەکەشیان کە باوە بەکتریاییە دواتر ڤایرۆسی و مشەخۆری و کەڕوویی و هەتا کرمیەکانیش دروستەکەن ئەتوانین بڵین ڕاستەوخۆ گواستنەوە نامەرج نییە لە هەندێک جۆری بەکتریا کە بە گشتی بەکتریای staph ی پێوترێت یاخود strepto ی پێوترێ یان ئەوانی تر بەڵام لە هەندێک بەکتریا کە هەمانە کە بەکتریای سیلە واتە نەخۆشی سیل بەڵێ ئەگەری هەیە ئەوە بگوازرێتەوە بۆیە ناشبێ دەست لە کێم جەڕاتەکەی بی کاتەکەی نێری بۆ زەرە زۆر بە وریایەوە مامەڵە لەگەڵ بکەی ئەمە گەر بە نمونەیەکێک هەیبێت لە لاملیا شوێنێکی بتەقێت و ئەو جلە پیسکاوە ئەو کەسی کە بیگوازێتەوە ئا زۆر جار ئەگەری هەیە تەنانەت ئەوترێ کە دومەڵی نەخۆشی سیل بەنمونە ناوسکا هەبوو کە ویستت چارەسەری بکەی پاکی کەرەوە ناوسک بەهۆی نەشتەرگەریەکەوە جوان کە مجەڕعاتەکە دەرکە هەوڵ بۆ سۆندە دامنێ بۆ زۆر جار کە دوای عملیات دەبینی سۆندەیەکی داناوە بۆی ئیفرازات و چڵکا و خوێنا و ئەمانە بێتە دەرێ بۆ ئەو دایمەنێ ئەڵێ بۆی نەبێت بڵاوبوونەوەی نەخۆشیەکە لە یەکێکەوە بۆ یاخود بۆ ژینگە یا بۆ دەوروبەر یا بۆ خەڵکێکیکە بەڵام بەگشتی لەبەرەوەی کە بەکتریاکانی staph و strepto ئەوانەیە ئەمانە کەمتر ئەگوازرێنەوە بەڵام هەنێکیکە وەکو کە ئێستا چارەسەرگە دۆزراوەتەوە کەمتر بوونەتەوە بەزارە هەیە ئەم نەخۆشیە ئێستاش توانین بڵێن لێرە و لە هەر شوێنێکی دنیا هەیە ئەمەیان ئەبێ کە زەرعەکە دەرکەوت زەرعی خوێنە یاخو زەرعی کەم جەرعاتەکە ئەو بوو ئەبە شێوازە بە وریایە مامەڵەی لەگەڵ بکەی بەڵێ ئەگەری هەیە. زۆر باشە دکتۆر بۆ من هەر ئەو دومەڵانەی کە لەسەر ڕووکەشی پێستن هەندێک جار کەسەکە خۆی دەستکاری دەکات بۆ منە هەوڵای خۆی لە ماڵەوە بیتەقێنێت و کەم و جەراعەتەکەی دەربێنێ ئەمانە تا چەندە دروستن تا چەندە زیان و مەترسیان هەیە؟ لە ڕاستیە ئەتوانین بڵێن ئەوانەی کە لە سانتیمێک کەمترن دومەڵ نین هەروەکو زیپکەیەک تۆ. تۆزێ لە زیبل گەورەتر. کە بووە سانتیم و بەرەو سەر ئەتوانێت بێتە دومەڵی بچووک، 2 سانتیم، دومەڵی وەسەت و گەورەتر. لە ڕاستیا زیپکە ئەوەیە کە زۆر ئینسان خۆی خۆی پێوە گرێت و وا ئەکات کە بتەقێنێ لە پێش ئەوەی بگات. ئەها زۆر جار ئەڵێ ئەمە باش نییە، بێتە جێ ئاسەوارەکە بەجێ ئەڵێ لەسەر بە زۆری کە لە دەمچاو ڕۆیە باش نییە. بێڵی خۆی پێ بگات و بتەقێت، دوای جێ ئاسەوار مەسەلەن بەجێ نایەڵێ. بەس پێشوەخت پێشوەی بگات لە مەرحەلەی سوایە هێشتا زەرد یا سەرکی زەرد نەبوو سەوز نەبوو نازانم ئەمانە کەوترێ بێڵی خۆی بتەقێت کە هەرچەند زۆر جار نایەڵین دەستکاری زۆرەکەی ئەمە ئەگەری هەیە ئاسەوار شوێنەکەی جێزان بەجێ بێڵێت. بەڵام ئەوەی کە گەورە بوو زۆر جار ئەوەنە ئازاری زۆرە ناتوانیت بە نمونەوانی کە لە کلێنچکە دروستە بێ پێوتر ناسۆری کلێنچکە ئەمەی پشتی سمتکە ڕوەدا ئەوە نە بە ئازارە نەخۆشەکە ناتوانێت دانیشێت یاخود خەوی ئەڵێ خەوم نەماوە چونکە مەرجیش نییە زۆر بێت حەجمەکەی بەس ئەوەنە زەخت دەکاتە سەر پێستەکەی ئەو شوێنە و ئەوەنەش نیشانەکانی زۆرە بن لە ئازار و گەرمبوون و سووربوونەوە و هەتا ئەوە خەویش کەسەکەش ئەزڕێنێ کە ئەویش هەر خۆی یەکێکە لە نیشانەکان کەوترێ ژیانی کەسەکە نۆرمەڵ ژیانی نۆرمەڵی لێ تێگەیە خەو خواردن ئەم شتانە. مەرج نییە بەڵێ بتوانێت خۆی بیتەقێنێ ناتوان دەستیشی لێ زۆر جار کێت ڕێگاش بە دکتۆرەکە ناڕێت بەنجم کە ئینجا دەستی لێ ئەوە نە بە ئازارە. ڕاستە باشە دکتۆر ئەو کەسانی کە بۆ ماوەیەکی دوور و درێژە لەسەر جێگە ماونەتەوە و نەخۆشیەکیان هەیە کە پێویستە لەسەر جێگە بمێنەوە هەندێک جار هاوشێوەی دوومەڵ هەندێک شت لە هەندێک گرفت لە پێستیانە دروست دەبێت بە تایبەتی لە مەنتیقەی خوارەوەی سمتە ئەمانە چیە ئەمە شەر دوومەڵە ئەچێتە ئەو قاڵبەوە یاخود ئەمەیان چۆنە؟ نا ئەمەیان پێوترێ قورحە واتە برین. قورحەی سەر جێگە. برین برین زام ئەمانیش دوو جۆری جیاوازن ئەویش لە ناوی لەش دروستە بێت و لە ڕووکاری دیوی دەروی لەش دروستە بێت ئەگەر لە دیوی ناوی لەش دروست بوو پێوترێ قورحە با بڵێن لە ئینگلیزیەکەی ulcer ئەگەر لە دیوی دەرەوە دروست بوو لە جەستەیا پێوترێ برین. Wound. ناچێتە قاڵبی دوومەڵەوە ئەمانە؟ نەخێر ئەمانە بۆ چونکە پێستەکە بە دەوروبەری خۆی لەبری ئەوەی هەڵ بە ئاوسێ کون ئەبێت پێستەکە لە دەست دەدرێت لە خۆی و دەوروبەری وەکوی کە زۆر باوە قڕحەی سەرجێ کە bedsore ی پێوترێ ئەمە لە پێستەکە ئەمیش بە سۆ دەست پێکە ئەو شوێنە کە ئەو کەسە لەسەر ئەو بارە ئەمێنێتەوە بۆ ماوەیەکی زۆر زەخت لەسەر ئەو پێستەی و شوێنەکە ئەو پێستە خوێنی بۆ ناڕۆ تووشی با بڵین سۆ ئەبێت دواتر ئەبێتە برین دواتر ئەبێتە ئەوەی کەوترێ قۆرحەی سەرجێ چەند دەرەجەیەکی توان بڵێن چوار دەرەجەی هەیە تا گاتە سەر ئێسقان ئەمە پێوترێ برینی سەرجێ لە ڕاستیا یان قورحەی سەرجێ ئەمیش چەند جۆرێکی هەیە با بڵێین بە پێی ڕەنگەکانی و چەند دەرەجێکی هەیە نەخێر ئەمە شتێکی جیاوازە ئەگەری هەیە بەڵام ئەتوانین ئەوە بڵێین ئەمە ئەگەر چارەسەر نەکرێ ئەویش بەکتریا بچێتە ئەم جێ برینە چونکە یەکەم بەرگری لەش لە مرۆڤ پێستە کاتێک پێست کەلێنێکی تێکەوت، دەرزیەکی تێکەوت یان بەشێکی لە دەستدا، یەکەم line ی یەکەم با بڵێین مەرحەلەی بەرگری لەش لە دەستمانە میکرۆبە چێتە ناوی. ئەو میکرۆبە لەویا کە گەشەی کرد ئیتر هەر جۆرە میکرۆبێ بێ، بەڵێ ئەگەر هەیە بێتە هۆی سۆ و هەوکردن و دومەڵکردن. بۆیە ئەو جێ زامەی سەرجێ بەڵێ ئەگەری هەیە هاتووە ڕوویاوە کە چارەسەر نەکراوە. میکرۆب چۆتە ناوی بە زۆری بەکتریا وتمان بۆتە دومەڵ. باشە دومەڵی بەشی ناوەی جەستە لە چ ئەندامێکدا زیاتر دروست دەبێ ئەمانە نیشانەکانی چین کە بە چاو نایبینین ئێمە چۆن بزانین کە گرفتێک لە ناوەی جەستەمان هەیە و دومەڵە زیاتر بەچی توش دەبی بەڵێ بە زۆری ناوسکە چونکە ناوسک ئەندامەکانی مرۆڤ زۆرتر ناوسکان وەک لە دواتر سنگ و دواتر ئەندامەکانی تر سەر و مل. ئەو شوێنی کە بۆشایی تێیە ئەگەر یەکە ئەو کردنە دروست بوو بە نمونە جمجمەی باڵین سەر چەند گیرفانێکی تیا کە پێیان وترێ جیو گیرفانە لەم گیرفانانە ئەگەری هەیە کە مجرات کۆ بێتەوە کە ئەوی زۆر کەس دەڵێت جیوبمەیە. کاتێک دەتوانێت بڵێت ئەویش مەرحەلی سوێ هەیە و هەوکردن. کاتێک کە مشێکی کرد فمێکی کرد کە کەم جۆرعات هات ئەوە یعنی ئەتوانین بڵێن وەکو پێناسی بکرێ بەوەی کە دومەڵە لە دیوی ناوە کە لەو بۆشایە کۆبووەتەوە وتمان بەڵام کە لەسەر ڕووی پێست کۆ بێتەوە خۆی بە دەوری خۆیان بەرگ دروستەکە بۆ من ناوسیەکانمانە کۆ بێتەوە لە بۆشایی ناوسیەکان ئەمەش بە هەمان شێوە پێوترێ کێمجەڕعات لەو بۆشایە دومەڵ یان ناوسکە ناوسک فراوانە چەند بۆشایەکی تایە ئەو کێمجەڕعاتە کۆ بێتەوە لە شوێنێکیانە ئەبێتە دومەڵ یەکەم نیشانە کە دەست پێکات ئەتوانین جارە بڵین ئەمیش دوو جۆرە یا هیچ نیشانێکی نییە کە زۆر جار بە دومەڵی سارد ناوەبرێ cold abscess یان نیشان و سکاڵای هەیە کە نیشانیانی ئەوەی کە دکتۆرەکەی دۆزێتەوە سکاڵاکەوەی کە نەخۆشەکە ئیکات لە مستەڵحی طبی ئەمە جیان کە خۆی یەکسەر ئەڵێ ئازارم هەیە یا تام هەیە یا لەرزم هەیە ناشزانێت لە دیو دەروی پێستی هیچ دیار نییە. دواتریش ئەڵێ ناتوانم مەسەلەن ژانەسکی زۆرم هەیە. بۆ نمونە ئەو دومەڵە کۆ بێتەوە نە زۆرە بێ زەخت دەکاتە سەر ڕیخۆڵەکان بە نمونە ئەڵێ قەبزم ناتوانم چەند ڕۆژێکە نەمتوانیوە توالێت بکەم. کەواتە نیشانەکانی بە گشتی ئەمانن. یا گاتەوەی لەرزوتیانە بێت زۆر. خەوی لێزڕە ژیانی نۆرمەڵی ئاسایی لێ تێگەچێ یان ئەوەیە ئەو شوێنێک کە تیا کۆبێت و لە سنگیا بوو سنگی زۆر یشێت هەتا لە سنگی ئافرەتان ڕۆدا دومەڵ باماشەوە ئازاری زۆر بێت بەنمونەشی دەرشی ناتوانێت بە مناڵەکە بە ئەڵێ گەرمە بێ و شوێنە ئازارم هەیە تام هەیە لەرزم هەیە ئەم نیشانانن بەگشتی لە دیوی ناوە کاتێتە لای دکتۆر ئیتر وەکو نیشانە کە دکتۆر بە دوای ئەگەڕێ دۆزێتەوە نیشانەکان ئەمانن. زۆر باشە. بە دەستنیشانەکان ئێستا باسیەکەین ئەگەیتە سەر ئەو شوێنی دۆزیتەوە پێڵی بەڵێ ڕاستەکەی ئەوە سکاڵانی کە کردت دۆزیمانەوە دوومەڵە لەو شوێنە کۆبۆتەوە ئەو بۆیە ئەو شەکوایەتە کرد و ئەدوت ئەمە ئازارم هەیە گەرمە دەرزم هەیە تام هەیە ناتوانم ئەو شوێنی جستم بجوڵێنم خەوم لێ زڕاوە ژیانی ئاسایی نۆرماڵ ناتوانم بکەم خواردنم نییە خەوم نییە بۆمان دەرکەوت دومەڵە ئەگینا خۆ زۆر جار نایزانێت. زۆر باشە دکتۆر عەقید عەبد هەورامی پسپۆڕی نەشتەرگەری گشتی زۆر سپاس بۆی ڕاستەخۆ لەگەڵمان بوو لە سەر دکتۆر گیان سپاس بۆ تەواوی زانیارەکان. سپاس بۆ ئێوەش.